پێغەمبەر. ڤیدیۆ؟ بەڵێ برام. والله تصوير. پێغەمبەر پێغەمبەر 13 Pro Max کڕی، یعنی لە دوای ئەو هەموو جوونی کە بە ئایفۆنیدا هاتە سەر ئایفۆنی 13 Pro Max، بەڵام یابانیەکەی کڕی، ئەوەی مشکلەکەی. ياباني اونيتشا. پشتەکەی هەموو یابانیە. جوانە جەماعەت یابانی. یابان پاش هێرۆشیمای بە 15 ساڵی خۆی هەستاندیتەوە، لێسیقم بە یابانیە یابانی دەکرێت. خۆ یابان دروش نەکرێ کاکە، بەس لە یابان دروش کرێ. المهم حەقم. بەڵێ کاکە، مشکل خەڵکی نەبوو. ئەمە شوێنی کردنەوە. بەڵێ. باشە. بەڵێ. زۆر بە نەرمی دەکرێتەوە. حەزی لە شتی نەرمە. نەرم. بەس گەرم نییە بەداخەوە. دەی برام، دەی. ئەی تۆ. ئەی وەڵا باش. بەداخەوە وسانش کرد و دێنەوە لاتە. الحمدلله. ئەڵڵا. پیرە مادەوە 13 Pro Max ە. لا لا، ئەم خۆم دەکردەوە. ئەوەی لەگەڵە و بەس تکایە ئەوەی هیچ نییە، چونکە ئەوە نییە، ئەوە نییە، ئەوە. باش، ئەوەی لەگەڵە، هەندێک لە زگەوشتی ئەپلی لەگەڵە و ئەوەی لەگەڵە، ئەوەی لەگەڵە، ئەو میمە باشە. داخەوە، داخەوە. ئەو چیە، لە گەرەشە دەدرێ قەشمەکانی؟ ئەو ئەگە بتوێ لە خۆت لە نیچوانی خۆت دەی. لە بەرگەکەی دەدەی. لە نیچوانی خۆم دەمە، هیچ دەمە شەریکی ئەپل. ئادی گۆ. بە پێی ئەوە دیزاینی بێ ئێرە شوێن داگیرساندن. ئێرە داگیرساندن. ئەدی من ئەمریکی. الله. ئەوە لە هەر نەوعشی بی، لە هەر ئەو لایتە ئەو زۆر سۆفتە، ئەو زۆر لۆگۆیە. زۆر لە ڕەنگەشی جوانە، یعنی بە تاریکیش دەبیندرێ، بە زۆر عەجیبە. ڕووناکی دەبیندرێ، ڕاستی زۆر ئایفۆن پێی دەکرێ. پێی دەکرێ. کاک موبایل بۆ کارت بووە، ئێس بیست و ترەند نەکرێت، چونکە دڵنیام خەڵک ئەو پرسیارە دەکات. دەبڕدەی. ئەو هیم لە شەی هۆڵە. هیم سێ هۆڵە، باش. دەبڕدەی. ئەو کارتی بوو ئێس بیست و ترەند نەکرێت، کە تو لەگەڵ وەن یو ئای، یعنی لەگەڵ سیستەمی ئەندرۆید تێکەڵ بووی و ماوەی زۆر بەکاردەی. من توش منم ئایفۆن نەبوو، بەڵام عەقڵم نەدەگونجا لەگەڵ سیستەمەکەی، لەبەر سیستەمەشی داخرا بوو. یەکەم هۆکار ئەوەی کە من دەمەوێت سیستەمەکەی بگۆڕم، سیستەمەشکە بەکاربێنم. باشە. جوانە. حەزم لێ یعنی شتێکە بگۆڕم لە ژیانم. نەک بڵێم ببمە فان بۆی جوان. ئایفۆن، شتێکی خەتەرە بۆ نمونە ببیە فانی. وایە. کۆمپانیایەکی یان براندێکی. دووەم هۆکار ئەوەیە کامێرای ڤیدیۆیی زۆر جوانە، ئیشی من ڤیدیۆیە. تا برام دای پێخە ڤیدیۆکە زۆر دوور دێژ و تا پێکە پێکە نا، بەس. نا، کاکە. پێکە نا، بەس. نا، قسەی دەکەم، کاکە. بەس، ڤیدیۆکە تا- دوور ڕێکلام زیاتر لەسەر. بەس، بەس، بەس. پارەکە. لا حەول. خۆشتایم زۆرتر. من لەو ڤیدیۆ دەکردم. لەمەودا کلیپ و ڕاپۆرتەکانی بە ئەوەی دەکەم. ئەوە یعنی لە- کاک موبایل لەمەودا تۆ حەز دەکەی خۆڕی دەبی؟ ها؟ حەز دەکەی لەمەودا کە بۆ ئایفۆنی خۆڕی دەبی هەندێکە؟ حەز دەکەم، یعنی شتم پێ، یعنی حەز دەکەم پۆزم، حەز دەکەم ملیۆنێرم. ئەی چیت کەس؟ پۆز، پۆز. هەتی و دەستی پێکردە بۆ تۆز. پۆز، پۆز. لێ دەدا لەسەر کۆڕی خۆز. ئێکسوارات نەکرا لەگەڵ ئێکسوارات شت، یعنی ئێکسوارات مەبەستی ئەوەیە. لەشمان تاقیەوە با خەڵک ببینی. لەشمان تاقیەکەنەوە. خێراییەکەی، پاتریەکەی، پاتری. شەحن. شەحن، شەحن شەحنی زۆر زۆر ڕاقی باشە. دەما. ئەوە هۆکاری سێمە. ڤیدیۆ باشتان. تەمەن درێژی. هۆکاری سێم، هۆکاری سێم چارە من نازانم. تەمەن درێژی، هۆکاری چارە و تەمەن تەمەن درێژی نا، چ دڵ تەمەنی من درێژە؟ تا ئەوەی برام، قسە تا گرنگی ژیانی خۆی لەکەنێت، تا گرنگی مۆبایلەکە. تا برام، برام، مەبەست هەموو شتێک. بەرکەشی زۆر زۆر بە خۆت باشیش نییە. بە چەند کڕی؟ 6000. لۆ هادەری؟ ها، بە فشار. ناڵێم 6000. 6000. لۆ، لەبەر ئایفۆنەکەی فشار بە شتان. تا برام. عێراق. ئەو کەنتریەکەتە؟ بەڵێ. ئۆتۆماتیک سێتەپ کردنی شتان پێ دەڵێم بە بزانم. بەڵێ، ئەوە نا، ئەوە کەس ئایفۆنی نەیتیە. کەس ناخ نا، ئەنگۆ فەقیرم، پێتان ناکڕێ و چی، من دەوڵەمەند نیم. کە پلایتە ناش شاشە دەبێت. ئەوەتە. چەند هەندێکی ڕێک کوردێکی لەوە دادەنێ. ئاخە دەزانی ئەمە کوردم. بەڵێ، خەتی خۆم دەکەم. جەماعەت وەکو دەزانی کێشەی ئەوەم هەبوو. نا، نا، با تەسویر، با تەسویر. یعنی بێ کەتەوە ڤیدیۆ؟ بێ کات. بەشیارە وەڵا. شتایم. بە بێ سادە. ئەو ئێزە پڵەسە هەموو شتێکی لێ بۆ کرد. لە زێر سەردەرێ جام دەی منی کڕ. من بە پانسەد دەکەی نازانم. لە ناوی برادەرێکی عەرەبمە، نووسیتە. برادەرێکی عەرەب. برادەرێکی عەرەب، تۆش ئەو ناو، ئەو پاسۆردی. پرسیار، ئەگەر پرسیارم گوتیان گرت، ئایفۆنەکەت بە چ خەتێکی سێتەپ کرد؟ بە خەتی گەورەش. لەمێ پێشنیارێک لە بۆ بکەم، بەزدی بەرگەشی بۆ بکڕم. لەناو زۆر لووس خۆ ئەوەیە. خۆش. نا، نا، مەسەلەن یان لووس، ئەبێ دەستێک وەڵای کاکە، ئەوە ناتام بەگەر بێنم بداخەوە. فەیس ئایدی، فەیس ئایدی دادەنێ بەڵێ. دەی برام، ئەو چای خۆت. دەی سەر بجرێن، سەر بجرێن. دەی، دەی ئاوا، دەی ئاوا، دەی، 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 دەی. دەی. دۆکتۆر، ئێرە پێشان. دەی، من ئێرە زانی، ئێرە زۆری دێ، بەس دەمەکانیان نەدیدێ. ئەوە دەی، ئەو سەر بادە. ئاو. That is not set up. دەی بۆ بسڵێتەوە بە خەڵک بێزانین کە هەمان شتە. بێزار؟ با، خەڵک بە چییە؟ ئای بکورە، ئای بە خەڵک جێیان بێ. کورە، زەنگ جەمەن دێ خەڵک. جێم زای ڕادیۆ، جێم زای ڕادیۆ، جێم زای ڕادیۆ. ڕادیۆ نییە؟ نا، نا، کورە، ڤیدیۆ. بەزی؟ بەس دێرەوە. بەزی ڕادیۆ. ئەوەش تەبی دارکی دەکەین. ئەخداری شەو نیە ناشرین دەبێت. ناڵە دارکی دەکەین. یاڵا، حەزم دارکی. دارکیە. ئەم سێڵفیەکەیتی. نیچە. دەبێت کاکە. بەڵێ هاوڕێیان، ئەمە ئایفۆنەکە کاکە بوو. پیرۆز بێ برام. لەوانە دوای بە screen record یش هەشتان پێشان دەم. بە پارەی خەڵکی کڕیت. پارەی یوتیوبی نا، پارەی یوتیوبی. زانم. داهاتی یوتیوب. سوزان وەزسکی زیانش پێ کردم ڕۆژێ. داهاتی یوتیوبی ئەیکەی ئەیکەی. دەخۆشی بکەین بۆ ڕەمەزانی. پیرۆزتان. حافیز برام. پیرۆزم. پیرۆز بی یا ڕەبی. ئێستا گۆرانی دینی وا بکەین کابین ئەوەندە. بە ڕۆژ و ئابن بەم ڕەمەزانە و بێلە چاو بێلە چاو بێلە چاو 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 لە ڕەنجی عەسر ئەڵێم ئاسانە نزیکی مەغریب ئەبمە عەرەبانە.